هەمووی مەجازیە، هیچیان حەقیقی نییە. مەسەن ئێستا ئاەتمان هەیە ئەڵێ یوم نقول لجهنم هل امتلأت فتقول هل من مزید، ئەڵێ ئەو ڕۆژە ئەڵێینە دۆزەخ تۆ پڕ بوویتە، دەڵێ نا زیادە هەیە. یعنی تۆ تەسەوڕەکەی خودا بێ لەگەڵ دیوارێک قسە بکا کە بە زەینی وان جەهەنەم دیوار و بینایەکە، بڵێ ئا دۆزەخ تۆ پڕ بوویتە، بڵێ نا وەڵا هەیە بیهێنە. نا قەتعەن وانییە. ئەمە کاتی خۆی لە قوڕەیش کۆ دەبوونەوە دەیانوت ئەگەر محەممەد بچێتە بەهەشت، ئەمان 15 16 کەسن لە مەکە، تەبعەن ئێمە ئەو هەموو هەزارەها کەس ڕۆم و فرس بچێتە جەهەنەم جێمان نابێتەوە. قورئانی بەو سوڕەیە تێتەگەیەنێ، بەو ئوسلوبە ئەدەبیە، یوم نقول لجهنم هل امتلأت فتقول هل من مزید. ئەگینا خۆی بوخاری هەر ئەرێرە بوختانێکی دیکە دەکاتن، ئەڵێت کە جەهەنەم هین نابێتن ئینجا خوا دەچێ قاتی تێدەخا حتى تقول قط قط، یعنی وەکو هین گونیەک چۆن ئەیپەستیتە. ئێمە ئیهانەیە بۆ زاتی ئیلاهیش. بەس باسی بەڕێز ڕاوی باسی بۆ نمونە خواردنی جەهەنەمیش دەکا، ولا طعام إلا من غسلين لو ها، یان ليس لهم طعام إلا من ضريع، یان إن شجرة الزقوم طعام الأثيم. ئەمە مەجازیە؟ من لێتە پرسم کەسێک 24 سەعات لەناو ئاگر بسووتێ، ئاگرێک بێتن 69 جار بەهێزتر بێ لەو ئاگری لە دنیا هەیە، مەجای ئەوەی هەیە بچێ سێو بخوا یا پرتەقاڵ بخوا، مەجای خواردنی هەیە، هەست بە خواردنەکە کەسێک کە بسووتێ؟ هەر منطقیان مەقبول نییە.